بەهار ئاوێتەی ژیانە و بزوێنەری بوژانەوە، بەهار کوێستانی دڵانە و خولقێنەری هەڵدانەوە، بەهار ئاوەڕگەی نەمانە بۆ سارد و سڕی زستانێ، بەهار لانکەی پاراستنە بۆ شەوەڕاوێ بۆ دیلانێ، بەهار سەرچاوەی هەرمانە بۆ سەر لە نوێ ڕازانەوە، بەهار ئاسۆی دەرەچانە بۆ هەڵچوون و هەستانەوە. نەورۆز قەڵای ڕاوەستانە، ڕووخێنەری داگیرکەر و ئەژدیهاکی کوردستانە. نەورۆز ڕۆژی ڕاپەڕینی بەژمەینەت و بێئەنوایە. نەورۆز مشتی یەکگرتنی هەژاری ژن لە خۆڵایە. بەهار تین و بڵێسەیە بۆ یەکگرتنەوەی دڵداران. نەورۆز ڕۆژی تێکهاڕینە بۆ قەڵای زوڵمی زۆرداران. نەورۆز هەوێنی خۆشیە بۆ بەهار و سەوزەڵانی. سڵاوتان لەبێت بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە. لەگەڵ هاوکارم گوڵناز لە خزمەتتاندان بە بەرنامەیەکی تایبەت بە بۆنەی ڕۆژێکی ناسراو بە 13 بەدر. بەهارە و سەرەتای ساڵ و سەرەتای فەسڵێکی تازە لە کار و تێکۆشان. بەو هیوایە بتوانین لە ساڵی نوێدا بە هەوڵ و تێکۆشانی شێلگیر و ڕێکخراومان بچینە نەبەردی ئەم کەند و کۆسپ و گیر و گرفتانەی دێنە سەر ڕێمان. با لە ساڵی تازە بەڕاستی و لە هەموو بوارێکەوە تازە بێ، با هەمووان پێکەوە بڕۆین بەرەو سەرکەوتنی یەکجارێکی. بەم هیوایە ساڵی تازە ساڵی سەرکەوتنی گەورە و دەستکەوتی گەورە بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان و ئێران بێت. جارێکی تر ساڵی تازەتان لێ پیرۆز بێت. منیش بەنەوبەی خۆم پڕ بەدڵ پیرۆزبایی ساڵی تازەتان لێ دەکەم. هیوادارم ساڵی تازە ساڵی شادی و لەشساخی و سەرکەوتن بێت بۆتان. هیوادارین کە تا کۆتایی بینەر و بیسەری ئەم بەرنامە تایبەتە بن. بەڵێ کلیپێکی خۆش ببینن دێنەوە خزمەتان. پشتی زستان شکاوە باوار دەڕێوە، ڕەشەمێ شوێنی تەنگ و بەڕێزی خاکە نێوە، سەرمای زستان نەماوە ساڵی تازە هاتەوە، ئاگری نەوڕۆزی کوردستان گەشەکاتەوە، ئاگری نەوڕۆزی کوردستان گەشەکاتەوە. ئەی نەورۆزە نەورۆزە جەژنی گەلووزە، نەورۆزە نەورۆزە جەژنی گەلووزە، دڵی هەموو شادە بێ لەم ڕۆژە پیرۆزە، دڵی هەموو شادە بێ لەم ڕۆژە پیرۆزە. گەلی کوردوان پێکەوە دوژمن کەوتوەتە لەرزە، کیژ و کورد دەست لەناو دەست بە شایی و شایانە، کردویانە بە مەشتەم و یەم کوردستانە و کردویانە بە مەشتەم و یەم کوردستانە. ئەی نەورۆزە نەورۆزە جەژنی گەلووزە، نەورۆزە نەورۆزە جەژنی گەلووزە، دڵی هەموو شادە بێ لەم ڕۆژە پیرۆزە، دڵی هەموو شادە بێ لەم ڕۆژە پیرۆزە. شەماڵەی بەرزیا گردیارە لە چۆناوە
دەستیان لە دەزی یەک ناوە بە کرمانجی و سۆرانی بە کەلوڕی و گۆڕانی سرودی نەورۆزەڵێن لە مشارەکانی سرودی نەورۆزەڵێن لە مشارەکانی ئای نەورۆزە نەورۆزە جەژنی گەلووزە نەورۆزە نەورۆزە جەژنی گەلووزە دڵی هەموو شادەبێ لەم ڕۆژە پیرۆزە دڵی هەموو شادەبێ لەم ڕۆژە پیرۆزە ساڵی تازەیە نەورۆزاتەوە جێژنێکی کۆنی کۆردان بەخۆشی و باتەوە ئازیزان ئەمڕۆ یەکشەممە سێنزدەی خاکەلێوە ناسراو بە سێنزدە بەدەرە لەم ڕۆژەدا خەڵک دەستە دەستە دەچنە داوێنی سروشتەوە و شایی و خۆشی سەر تا سەری دەشت و دیمەندا دەگرێت لە ئێرانی ژێر دەسەڵاتی کۆماری ئیسلامی دەرفەتگەلێکی وەک سێنزدە بەدەر بانتر و پڕماناتر هەر بەتەنیا لە سونەت و دابوونەریتێکی ئاساین ئەم جۆرە دەرفەتانە بۆ ئەو خەڵکەی کە هەموو ئازادی و شادمانیەکانیان لێ زەوت و قەدەغەکراوە لە کۆمەلگایەکدا کە هەموو ئیمکاناتێکی تەفریحی و سیاحەت و حەسانەوە بە فیلتەری مەسحەبی و شەرعیدا تێپەڕ دەبێ لە کۆمەلگایەکدا کە مێدیا و ڕادیۆ و تەلەڤیزیۆنەکانی بۆ تەبلیغی خورافە و کۆنەپەرستی لە خزمەت بەرژەوەندی توێژێکی ئەنگەل کە بەنانی سفرەی جەماوەری هەژار و دەستکورد قەڵە و قەڵەوتر بوونەتەوە قڕخ کراوە ئەم ڕۆژە دەرفەتێکی دیکەیە کە تام و چێژی ئازادی و کەش و هەوای کراوە و خەمڕەوێن لە سروشتی جوان و ڕازاوی بەهاری بچێژێت و نەوەی نوێ کە هەزاران خۆزگە و ئاواتی لە دڵدایە بۆ چەند ساتێکیش بووە لە نیگەرانیەکانی بۆ داهاتووی نادیاری دوورکەوێتەوە لەم ڕۆژەدا دەشت و چیاکان شاهدی سەما و هەڵپەرکەی جەماوەرێکە کە لەسەر تاسەری ڕۆژانی ساڵدا بە زۆر و بە پێکهێنانی بربەسگەلێکی کۆمەڵایەتی سیاسی و فەرهەنگی دەربڕینی لێیان دەریخ کراوە. لەم ڕۆژەدا شادی و سەما و گۆرانیە جوانەکانی خەڵک مانە و مەفهومێکی گەلێک زیاتر لە تەفریحی سادە و سنەتی هەیە لە کۆمەلگایەکی وەکو ئێران کە ڕژیمی چەوسێنەر و دیکتاتۆر ئازادی لە ڕەفتار لە بەرکردنی جلوبەرگ قەڵەم و ڕادەربڕین و هەموو فەرهەنگێکی جەماوەری مەحدود و بەرتەس کردوەتەوە خەڵک خۆیان لە زوڵم و زۆرداری ئەم ڕژیمە دەتەکێن و بە هەڵسوکەوتی پڕ لە شادمانی و هیوا بەخشی خۆیان سەڵای ئازادی ئاژێن دەکەنە سادەترین بەستە و گۆرانیەکانیانەوە. گوڵی گەزیزەی کش زەردی لاپاو نەرم ڕادەژێ بە سروەی شەماو لەدەست ئەم ژینە دەردە دڵیەتی فرمێسکی ئاونگ لەسەر چڵیەتی چقلی ئاسنین بسکیڕنیوە بەر لە پشکوتن غونچەی وەریوە دەڵێ لەو ساوە موژدەمدا بەهار لە باڵام ئاڵا سینێکی خاردار ئەو لقەی لەودی و سیما ڕواوە بە بۆنی باڕوت سیس و ژاکاوە لقی ئەم دیوی لە دەریای نزار جوانی دەبەخشێ بە بەژنی بەهار قەرا قەرێن و دار تەقلە و سێباز یان هەلوکێن و کۆسەی فێڵەباز کاڵەی مێژینەی کۆمەڵی مناو هیچ بەدی ناکرێن بەهاری ئەمساڵ لە دەوری ئاگر گشتیان کۆ دەبن دەبنە دووبەرەی پێشمەرگە و دوشمن ڕەختی خۆ کرد و چەپ و چۆڵی دار
جشنی بۆ دەگرن نەورۆزی بەهار کاڵەی نوێ دەکەن سەنگەر لێک دەگرن هەر لە ئێستا وەڕێی خەباڵ دەگرن جار جار لەولاوە نووزەی پاسدارێک لەملاوە بە گوڕ دەنجی شعارێک سەرنجام شەڕی ئەو دووبەرانە بەرەی دوژمنان ڕەتان ڕەتانە لە قەدی شاخە خوڕەی قەڵبەز دێ قاس بە قاس بیکە و لە نێو ڕەوەز دێ قڵپەی کامیاوی ڕووس بی و سۆڵ لەسەر شینکاوی خروشی و دۆڵ لەگەڵ گزنجی بەری بەیانی تێکرا دەپشێنن جیلوەی جوانی ڕنووی دوندی کێو چۆر چۆر ئەسرینێ دەڕژێنێ و دەگری بۆ دواوی ژینێ بولبولی عاشق دەستەی دڵداری بۆ گوڵی دەڵێ دیاری بەهاری بەڵام جوانترین لەناو ئەو گشتە باخچەی ڕازاوەی جوانی سروشتە ئەو دیمەنەیە وا کرێکارێ بێبەشێ ڕووتێ هەژار نەدارێ لەگەڵ ئاگری شەوی نەورۆزە لەناو بڵێشە و کڵپەی پەرسۆزە لەگەڵ شۆڕشا پەیمانێکی نوێ دەبەستێتەوە و بەو زمانە دەدوێ ئاگری شۆڕش ئەوەم پڕگر بێ تا زستانی ژین یەکجاری قڕ بێ بەرەو ژیانێ سەرتاب نەورۆز بێ پڕ بەدڵ بڵێ جەژنت پیرۆز بێ بەڵێ عزیزان پێم وابێ لەم بەشەدا بینەرانی خۆشەویستمان شاریان بۆمان هەناردووە و کە ویستویانە لە بەرنامەی تایبەت بە نەورۆز و سێنزە بەدەر بۆ ئەوەی خۆشەویست پێشکەشی بکەین. هەوڕێ ئەمیرەگەر ئامادە بیت شارێک پێشکەش بە بینەرانی بەڵێ شارێک داوای کردووەکە لە محەممەد ساڵح سوزەنیە داوای کردووەکە لەم بەرنامەیەدا بخێنرێتەوە. ئەڵێ بەهارە جێژنە ڕۆژی پێکەنینە بەهارە گۆوەندی ئاسمان و زەمینە ئاوا جێژنی سەری ساڵ و سروشتە زەماوەندی گوڵانە هەڵپەڕینە وەرە ئەی دڵبەرم خۆت دامەشارە کە ئەمڕۆ ڕۆژی دڵداری و ئەوینە. جشنی کردستان جشنی نوروزه تمسیشیا گردن وسم جشن پیروزه جشنی کردستان جشنی نوروزه تمسیشیا گردن وسم جشن پیروزه چاودی آگر هر دیار ما باوری برزی کردستان
كردستان جشن نوروزا تشتيا قرد نوسم جشن فيروزا عزیزان ئەگەرچی سێنزدە بەدەر بە دەرکردنی ئەم ڕژیمە دژە کرێکار دژە ژن و دژە ئازادیە نیە بەڵام بە سەرنجدان بە گەشە و پەرەسەندنی ڕۆژ لەگەڵ ڕۆژ و بەرچاوی نەفرەت و بێزاری زۆرینەی خەڵکی زۆر لێکرا و ژێردەستەی ئەم کۆمەلگا لە کۆماری ئیسلامیدا بە سەرنجدان بە ناکارامەیی ئامرازی گۆپاڵ و سەرکوتی ڕژیم دەتوانرێت و دەتوانین ئاواز و سرودی ڕزگاری بەخشی جەماوەری خەڵک لە ڕوانین و دەنگی شاد و هیوابەخشی هەموواندا ببینین و بیبیستین. بە هیوا و ئارەزووی هەڵچوون و پێکەوە پەیوەستبوونی ئەم دەنگە پەرژ و بڵاوانە لە شەپۆلی بەهێز و ڕزگاری بەخشدا شادی و شادومانی ئەم ڕۆژە لە هەمووان پیرۆز بێت. ئەمساڵ ڕێوڕسمەکانی نەورۆز لە کوردستانی شۆڕژگێر بۆن و بەرامەی شۆڕشی ژینایە و پێوە دیار بوو. نەورۆز نوێجژنی گیان بەخکردوانی شۆڕشی ژن ژیان ئازادی بوو. لەم ڕۆژەدا خەڵکی خەباتکار و خۆڕاگری کوردستان سەردانی ماڵی گیان بەخکردوانی شۆڕشی ژینایان کرد. دەستە گوڵ لەسەر مەزاریان دانا و نەفرەتیان لە ڕژیمێک کرد کە گوڵی ژیانی ڕۆڵەکانیانی پەرپەر کرد. جەماوەری خەڵکی کوردستان سەرەڕای هەژاری و دەستەنگی سەرڕای خەمی لە دەستدانی ئازیزانیان لە ماوەی 6 مانگی ڕابردوودا بە کوێراوی چاوی دوژمن کە چاویان بە شادی خەڵکەڵ نایێت ڕێوڕسمەکانی چوارشەمە سووری و نەورۆز و ئەمڕۆ 16 بەدەریان بەڕێوەبرد. دوای کلیپێک دەگەڕینەوە لاتە.
ئەڵێ زستان هەرچەند درێژتر و بەفر هەرچەند پڕقینتر و سەرما و سەهۆڵ پڕتینتر بێت بەهار هەردێ بەهارێکی گەلێ جوانتر لە بەهارانی ڕابردوو بەهارێ دێ کە ژین دەدا بە دەماری لەشی مردوو. هەر وەک ئاگادارە نازدان حکوومەتی جنایەتکاری ئیسلامی بە شوێن قەتڵی حکوومەتی ژینا ئەمینیدا زیاتر لە 600 کەسی لە زیندانەکان و لەسەر شەقامەکان کوشتووە تا بڵێسەکانی شۆڕشێک کە بە کوژرانی ژینایی لاو داگیرسابوو کە بکاتەوە. بە هەزاران کەسی بە گولەی جەنگی بریندار کرد و دەیان هەزار کەسیشی خستە گۆشەی زیندانەکانەوە. خەڵکی کوردستان و ئێران بۆ خەبات دژ بە کۆنەپەرستی ئیسلامی هەزینەیەکی قورسیانداوە. حکوومەتی ئیسلامی دەبێ وڵام دەرەوەی سرجەم ئەو جنایەتانە بێت کە بۆ داسەپاندنی ستەمی نەتەوایەتی ستەمی مەسحەبی دواکەوتوو ڕاگررتنی بە ئانقەستی ئابووری کوردستان کردوونی بێت. خەڵکی ستەم دیتووی ئێران کە لە 1 سەدەی ڕابردوودا لەگەڵ ئیستبدادی سەڵتەنەتی و کۆنەپەرستی مەسحەبی دەستە و یەخەبووە ئێعدام و ئەشکەنجەی زۆر کراون. لە درێژە و ئاکامی خەباتیاندا نیزامێک بنیاد دەنێن کە ئێعدام و ئەشکەنجە تیایدا ئاسەواری نەبێت. زیندانی سیاسی بوونی نەبێت و پێشێلکەرانی مافەکانی خەڵکو و ئەوانەی ئازادیە سیاسیەکان زەوت دەکەن محاکەمە و ناچار بە وڵامدەوە دەکرێن. هاوڕێ گوڵناس فەرموو. زۆر سپاس. سەرڕای بانگەشەی ڕژیم بۆ نەچوونە دەرەوەی خەڵک لە ماڵەکانیان ئەمڕۆ یەکشەممە 11 مانگی خاکەلێوە دانیشتوانی شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان ڕوویان کردوتە سەیرانگا و شاخەکانی کوردستان و ئەو بۆنەیان وەکو ساڵەکانی ڕابردوو بە گەرموگۆڕی تایبەتەوە بەڕێوەبرد. لە کۆندا وابووە ئەگەر ڕۆژەکانی جەژنی نەورۆز بە خۆشی و شادی تێپەڕ بکەی ئەوە تەواوی ساڵەکەت پڕ دەبێت لە خۆشی و شادی.
بەڵام ئەگەر ئەو ڕۆژانە بە ناخۆشی تێبەر بکەی ساڵێکی ناخۆش دەبێت. بۆیە لە 13هەمین ڕۆژی نەورۆز کە دوایین ڕۆژی بۆنەکانی نەورۆزە خەڵک بە چوونە دەرەوە لە ماڵەکانیان و دەربڕینی شادی و خۆشی ڕۆژی 13 بەدەر کە ناسراوە بە ڕۆژی ئاشتی لەگەڵ سروشتیان بەڕێ کرد. دوای ناوبڕێک دەگەڕینەوە لای ئێوەی خۆشەویست بینەرانی ئازیز. ڕۆژ لە ئاسۆی سوور شەو قەداتەوە دەڵێ ئەم ساڵیش نەورۆز هاتەوە. Nevruz
بدندو پیروز که و روشانو بخنا گیری پیروز نوروز بو مبودوز نوروز روش بدندو پیروز که و روشانو بخنا گیری پیروز نوروز بو مبودوز بخنا گیری پیروز نوروز بو مبودوز بخنا گیری پیروز نوروز بو مبودوز نوروزه نوروزه ست سلام نجارک هر جشنا سر هردانه پیروز و مبارک هر نوروز ست سلام نجارک هر جشنا برخوردانه پیروز و مبارک آگیری نوروز برکن دیلانا خواه مزنکن گازی که چو خورتاکن نوروز خواه پیروز کن آگیری نوروز برکن دیلانا خواه مزنکن بەڵێ عزیزان لەم بەشەدا شعرێکە لە هاوڕێ سەعید ئەمانی بۆمان ناردراوە دەیخوێنینەوە بۆتان بە نێوی بەهار. بەهار عەتری نزیک بوونەوەی بە بەرۆکی گوڵەباخی باخچەکەمدا پەژاندووە. نوکی پەنجەی ئەرخەیانی تەزووی ترسی قونچەکانی تاراندووە. لە ناخەوە بە فرمێسکی ڕوونی بەفر و نێوچاوانی گرژی زستان پێدەکەنێ. شامل جارك داوانم بيبيشني
لقيان وردي دارومة شبو ألد بيتا وانم بيري وكن عرومة باتصور واني منازيزم ضرابي تويح برمي اسكم شعري بوانم دينو سيتويح مكشيني شمال بوانم يبيشني رواح قراني عشقم عزيزم وبيغي رواح يعني وكشون ميكني لقيان سردو ليبي قوة يعني وكشون ميكني لقيان سردو ليبي قوة نمن مدبر بوانم وني وبريد الله نمن مدبر بوانم وني وبريد الله عزیزان بۆنەی بەهار و بوژانەوەی سروشت بوو بە مەجالێک بۆ بەشێکی زۆر لە کۆمەڵانی خەڵکی کوردستان بە دەربڕینی شایی و خۆشی لەگەڵ شەمشەمە کوێرەی کۆماری ئیسلامی بەرەوڕوو ببنەوە بە کوێرایی چاوی ئەوانەی چاویان بە شادمانی خەڵک هەڵنایەت لە گەلێک شوێن ڕێوڕسمی گەرم و گڕ و شکۆداریان بەڕێوە برد. ڕژیمی جمهوری ئیسلامی لە ساڵانی ڕابردوودا گەلێک هەوڵیدا بوو کە پێش بە جەژن و شایی و خۆشی دەربڕینی خەڵک بگرێت گەلێک هەوڵیدا بزە لەسەر لێوان بسرێتەوە گەلێک هەوڵیدا فەرهەنگی ئازیەتباری و شیوەن و گریان لە ڕێگای ڕێوڕسمی مەسەبیەوە بوو بێت یان لە ڕێگای سوتاندنی جەرگی دایکان و باوکان بە هەموو ئەوانەوە جگە لە شکست و داماوی هیچی بۆ نەمایەوە. دیمەنی جوان و شکۆداری ڕێوڕسمەکانی نۆرۆزی ئەمساڵ لەسەر سەفحەی تەلەڤیزیۆنەکان نیشانیدا کە خەڵک کە لە هەر بۆنەیەک بۆ مقاومەت بەرامبەر بە فەرهەنگ و یاساگەلێک کە کۆماری ئیسلامی پشتیوان و پەرەپێدەری بێت کەڵک وەردەگرن و ئیرادەی خۆیان تێیدا نیشان دەدەن. هەڵپەرکێ و ڕەشبەڵەک و شایی و خۆشی و دەربڕینی نۆرۆزی ئەمساڵ نمونەیەکی زیندوی ئەو مقاومەتە بوو. سەمای جوان و ڕەنگاوڕەنگی ڕەشبەڵەکی کوردی یەکێک لەو دیمەنانە بوو کە لە نەورۆزی ئەمساڵدا گەلێک شوێن لە ئاستێکی بەریندا بەڕێوەچوو. ڕژیم کە تا دوێکە تەنانەت ڕێگەی نەدەدا کە لە ساڵ و نەداخراوەکانیشدا ئەم شایی و خۆشیە بەڕێوە بچێت و پێشی بە تێکەڵاوبوونی ژنان و پیاوانەگر ئەمساڵ ناچار بوو لە ئاستێک گەلێک بەریندردا تەحەموڵی کات و یان توانایی تێکدانی نەبێت. ڕەشبەڵاک سەمایەکی کوردیە کە تێدا ژن و پیا و دەست لە ناو دەستی یەک هەڵدەپڕن و جژن و بۆ نەخۆشیەکانی خۆیان پێدەڕازێننەوە. عزيزم ورا لم تنجياني سانی خانمانی کمیلان زانی دم بیانی آواتی دلی عاشقانی نبوی باشی بهارانی یار بهارانی
بناراني بجويني روخي روباراني بلبلي بنغمي سربرداني يار سربرداني وانا وشيجك عين ساراني قولا راسوراي سوزلاني مرخبا مزي هواراني تبلم شيري تر لاياني يار لاياني بەڵێ بینەرانی ئازیز لەم بەشەدا شعرێکی نەورۆزی لە نووسینی ڕەحیم لوقمانیتان بۆ دەخوێنینەوە کە داوایان کردووە لەم بەرنامە تایبەتە خوێندرێتەوە. ئەڵێ ڕۆژ لە ئاسۆی سوور شەوق ئەداتەوە، ئەڵێ ئەم ساڵیش نەورۆز هاتەوە. سروشت سەرپاکی جوانی ئەنوێنێ وەک بووکی ڕازا و خۆی ئەخەمڵێنێ. دەشت و کوێستان و لووتکەی بەرزی کێو بزەی بەهاریان کەوتۆتە سەر لێو. بەفری تواوەی سەرشاخی تەمبار ئەبێ بە فرمێسک چۆڕ چۆڕ دێتە خوار. هاژەی شەتاوی بن کوێستانی بەرز گابرد ئەتلێنێ کەژ دێنێتە لەرز. کیژی دارستان لە شایی چەما بە موسیقای ئاو دێنەوە سەما. باخ و ڕەزی شاخ یان مێرگ و چیمەن خشتی ڕازاوەی بژوێنی دیمەن. سەوزایی دەشت و زنجیرەی کوێستان تاریف ناکرێ جوانی کوردستان. دەرونی کەیلی سۆزی گۆرانی بەری حەسرەتی دڵ ئەکاتەوە. بانگی پڕاوپڕ دەنگ ئەداتەوە لەسەر قەندیل و شاهۆ و نەکەڕۆز. ئەڵێ گەلی کورد نەورۆستان پیرۆز. ئازیزان شێوەی بەڕێوەبردنی ڕێوڕسمەکان زەماوەند بێت یان نەورۆز یان سێنزدە بەدەر بێت یان هەر بۆنەیەکی دیکە بەردەوام یەکێک لە دیاردەکانی مقاومەت بووە بەرامبەر بە یاسا و ڕێسای ڕژیمی کۆماری ئیسلامی لە ئێران. لە جێرگەی ساڵەکانی ڕەشتر لە ئێستای دەی شەستیشدا کە کەش و هەوای سیاسی و کۆمەڵایەتی لە ئێران سەر تاسەر تیرۆر و کوشتن و زیندان دایگرت بوو و ڕژیم لە هیچ شوێنێک بۆ دامرکاندنەوەی ئاوڕی مقاومەتی خەڵکی کوردستانیشی دەستی نەدەپاراست. ڕێک لەو ساڵانەشدا خەڵکی کوردستان پەکی ڕەشبەڵەکی خۆیان نەخست و لە سەرتاوە بە نەهێنی و وردە وردە بە ئاشکرا و بە ڕازاوەترین شێوە کە بۆیان دەگونجا بەڕێوان دەبرد. بەم جۆرە شایی و خۆشی دەربڕین کە حرەکەتێکی غەیرە سیاسیە و گەلێک جار بە تەواوی شخصیە و هیچ پەیوەندیەکی بە سیاسەتەوە نەبوو، بوو بە مەیدانێکی خەباتی سیاسی، بوو بە دیاردەیەکی مقاومەت کە چێژ و تامێکی گەلێک شیرینتر لە جارانیشی بەم ڕێوڕسمانە دەبەخشی. شێعر و گۆرانیەکان جل و بەرگپۆشین، خۆڕازاندنەوەی بووکوزاوا و هەر حرەکەتێکی دیکە لەم چەشنە هەمووی لە ناوەرۆکی خۆیدا بوو بە مەیدانێک لە شەڕی ئیرادە لەگەڵ ڕژیمێکە چاوی بە شادی و پێکەنین و سەر و دڵخۆشی خەڵک هەڵنەهاو وەلای ئەو وایە کە دەتوانێت شێوەی ژیانی شەمشەمە کوێری بەسەر هەموو باڵندەیەکی سەر زەویدا بسەرێت.
بەڵێ بینەرانی ئازیز بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەیەکی تایبەت بە ڕۆژی سێنزدە بە دەرجارێکی تر ساڵی تازەتان لێ پیرۆز بێت و هیوامان شادی و خۆشی هەموو لایەکتانە بە هیوای ئەوەی کە لە ساڵی تازەدا بە سەرکەوتن و بە هەموو ئاوات و ئارەزوەکانمان بکەین. بەڵێ زۆر سپاس بەوەی کە تا ئێستا لەگەڵمان بوون ماڵەوە.